دەگەڕێتەوە وە مامۆستایەک ئوستازێک شێخێکی گەورە دەبێت کە خەریکی وانە وتنەوەیە بە شاگرد و قوتابیەکانی. ڕۆژێک قوتابیەک دێتە خزمەتی مامۆستا و ئوستاز و پێی دەڵێت من هاتوومەختە خزمەتی تۆ و دەمەوێت لە خزمەتی تۆدا وانە بخوێنم. بۆیە شێخی کامل و ئەهلی باتین ئەم قوتابیە باش دەناسێت و دەڵێ بە جددی تۆ هاتووی وانە و دەرسی و علومی شەرعی بخوێنی. بۆی قوتابی دەڵێت بەڵێ جەنابی شێخ من هاتووم بە جددی دەمەوێ وانە لە خزمەتی جەناب تا بخوێنم. بۆیە شێخ باش دەرکی ئەوە دەکات کە ئەم قوتابیە خۆی یەکلایی نەکردوێتەوە بۆ خوێندنی وانە و علومی شەرعی. هەز دەکات کە ئەو قوتابیە وابەستەی و تەعلوقێکی تر لە ژیانیدا هەیە و بە تایبەت زۆر دڵی بە کۆکردنەوەی ماڵ و سامان و پارە و زیاڕوزی و خۆشە و تەواوی دڵی جیرۆدەی ئەم نەخۆشیە نەفسانیە بووە. بۆی مامۆستا دوای ئیسرارێکی زۆری قوتابی قبولی دەکات و دەڵێ باشە، زۆر باشە، قبولت دەکەم، تۆ دەستکە بە خوێندنی وانەکانت. ڕۆژان دێت و دەچێت و قوتابی و مامۆستا خەریکی وانە خوێندنن تا ڕۆژێک لە سەفەرێکیدا مامۆستا وەکو تاقیکردنەوەیەک قوتابیەکەی خۆی دەباتە بیابانێکی سامناک و ترسناک و بێ ئاماژە و بێ نیشانە و چۆڵەوانی. بۆیە کاتێک دەچنە ناوەڕاستی بیابان و ڕێگایەک و دووریانێک دێتە بەردەمیان، قوتابیەکە ترس و بیم دایی دەگرێت و بەردەوام بە مامۆستا دەڵێ: مامۆستا، بەڕای تۆ، تۆ پیاوێکی خواناس و شارەزای، کام ڕێ باشە ئێمە لێوەی بڕۆین و هیچ ترسێکمان توش نەبێ. مامۆستا باش دەزانێت پرسیارەکەی لەکوێوە کردووە. وەی پێی دەڵێ: پرسیارەکەت لەبەر چی دەکەی؟ دەڵێ: مامۆستا، ئاخر ناکرێ دەبێ بزانین لەم ڕێگایەوەنەوە بڕۆین یا لەم ڕێگایی ترەوە، چونکە من دەترسم بەڕاستی، ئەترسم ئەم ڕێگایان ئەمنتر بێ و ئەمینتر نەبێ لەو ڕێگایی تریان. بە تایبەت من ترسم لە دز و جەردە و ڕێگر هەیە. بۆیە پێم باشە ئەگەر تۆ جاری تر لەم ڕێگایەوە ڕۆشتووی، پێم بڵێ کام ڕێگایان ئەمنتر و ئەمینترە و دز و جەردە و ڕێگری تێدا نییە با لەوێوە گوزەر بکەین و بڕۆین. مامۆستا باش دەزانێ پرسیاری قوتابیەکەی لەکوێوە هاتووە. بۆیە پێی دەڵێ: هی قوتابی، ئەی ئەو کەسەی کە قەرار هاتووی وانەی دەرسی علومی شەرعی و باتنی لەلای من بخوێنی، ئەزانی ئەگەر تۆ یەک کار بکەی ئەوا دڵنیابە ئەم پرسیارە ئیدی ناکەیت و هیچ ترس و بیمێکت لە نێو ئەم بیابانە و لە نێو ئەم دووڕیانەدا نامێنێ. وتی: ئەی مامۆستا و شێخی گەورە، چی بکەم؟ وتی: تەواوی ئەو زێڕ و گەوهەر و زی و پارانەی کۆت کردوونەتەوە لە نێو توێشوەکەتدایە، فڕی بدە و ئیدی هیچ گرفتێکت نامێنێ، ئیدی هیچ خەم و ترسێکت نامێنێ. تۆ ئێستا ترس و خەمی تۆ بۆ زێڕ و زیوەکەی نێو توێشوەکەتە. ئەگەر ئەوانە فڕێ بدەیت و ئەوانت پێ نەمێنێ، بۆ تۆ هیچ فەرقێ ناکە لەم ڕێگەیانەوە گوزەر بکەی یاخود لەم ڕێگەی تریانەوە، جەردە لەو ڕێگەیانەوە بێ یاخود لەم ڕێگەی تریانەوە. بۆیە ئەوەی دڵتی وابەستە کردووە، ئەوەی خۆشەویستیت پێداوە، ئەو زێڕوزیوەی نایڵێ سەفەرەکەت بکەی، بەردەوام جیرۆدەی بە کام ڕێگەیا بڕۆی، بەرژەوەندی نەفسانیت لە کام ڕێگەیانەوەیە، ئیدی کۆڵ لەمە دەدەیت و دەزانی ڕێگاکەت لەکوێوە بۆ حضوری پەروەردگار خێراترە. کەواتە عەتار دەیەوێ لەم داستانەیە پێمان بڵێ ئەوەی زۆرجار ئێمەی جیرۆ دەکردووە، ئەوەی نەفسمانی داگیر کردووە، ئەوەی دڵمانی تەنیوە و بۆتە گرووسێک و تەونی تەنیوە لە نێو دڵمانەیە، وابەستەییەکە ناهێڵێ سەفەر بکەین، سەفەری حەقیقی و ئەزموونی حەقیقی بکەین. زۆرجار ئێمە پەرت بووین، پەرش و بڵاو بووین، دەبێ کۆمان خۆمان کۆ بکەینەوە. ئاخر فەزیلەتی نوێژ لە دینی ئیسلامدا هەر ئەوەی ئینسان کۆ بکاتەوە.